وەڵا هەڵوێستی کورد ئەبێ چی بێ؟ ئێمە ئەبێ هەموو کاتێ بزانین دوژمنەکانمان کێ، بزانین کێ ئەیەوێ ئێمە لە ناو بەرێ، بزانین کێ ناحەزمانە. ئێمە بۆچی لە ناو یەکا یەکگرتوو نەبین و بۆچی دایمە دژی ئەم هەڵوێستانی ئەم وڵاتانە نەوەستین و هەموویان ئێستا تورکیا 3000 کۆمپانیا 2500 کۆمپانیای وا لە ئێراق وا لە کوردستانە ئەگەر ئەوە نەبێت تورکیاش خۆ مەعیشەت و ژیانی لەسەر چییە؟ مەعیشەت و ژیانی تورکیا لەسەر لەسەر مەلها و لەسەر مەی خواردنەوە و لەسەر مەشروب و لەسەر تریاک و لەسەر دوور لە ڕووی تۆشتی بێ بێ ئەخلاقی ئەگەر ئەوە نەبێت تورکیاش بەوە ژیانی خۆی بە بەڕێوە تێگەی ئەگەر وڵاتی ئێمەش نەبێ وڵاتێکی وەکو تورکیا بێ چی بێ سوێن بەخوا ئێمە وازان بەخی تورکیا ئیسفادە لەم وڵاتە ناکەین بەخی تورکیا و ئێران تێگەی ئارێ والله ئەبێ هەڵوێستمان هەیبێ ئەی بۆچی کۆمپانیاکە ئێنێ لێرە بە دۆلارە باتەوە بۆ وڵاتەکەی خۆی و هزار 2000 کۆمپانیا وا لە وڵاتەکەی ئێمە ئێمە خەڵکەکەمان بێ ئیشە دینارێ لە گیرفانیانی ئێمە ئەمە کار و کەسابەتەکەمان ئەها حکومەتیمان لێیەکە ئەوەتە بەروبوومی تەماتەمان بۆ پێگەوێ لە تورکیا و لە ئێران تەماتەی تورکیم بۆ چیە تەماتە ئێرانیم بۆ چیە من کەشتی وڵاتەکەی خۆم ببێ کابرا ناحەز بێ تۆ بارانم کا وڵاتەکەم تێگا دێم پسووتێنێ شاخ و داخم پسووتێنێ خەڵکەکەم بکوژێ بێ ئاوا قەسفی من کا و تۆ بارانم کا و شار و دێهات و گوندەکانم چۆڵ کا بۆچی حازر بم تەماتە و تەماتەکەی بخۆم بۆچی حازر بم جلەکەی لەبەر کەم ئەگەر خەڵکەکە ڕازەکا جلی تورکی هەر لەبەر ناکەم ڕزقی ئێرانی هەر ناخۆم با من بمرم لە برسا کاکە ئەگەر من تەماتە نەخۆم لە برسا ئەمرم وەڵاهی لە برسا نامرم پێداویستێکی ڕۆژانە نییە تەماتە چییە کاکە تەماتە ناکەم نۆکە خۆم قەیسیە خۆم لەتکە خۆم تێگەی وەڵا نایخۆم بە قورئان کاکە بەڵام ئێمە با شتێکی وا بکەین بەروبوومەکەی خۆمان پەرە پێ بەین با بەخەم وڵاتەکەی خۆمانەوە بین بەخەم فەلاحەکەی خۆمانەوە بین بەخەم هاوڵاتەکەی خۆمانەوە بین بەخەم ئەم هەموو ڕەش و ڕووتەوە بین کە سی ساڵەوە لە مەراتی ناڕەحەتی و داماویە تۆبارانی ئێران و کۆچا و کۆچ و هەناسە ساردی و کاتێ پێنجوێن لێ قەوماوە لێرە ڕۆیوە خەڵک هەر نەیزانیوە تۆبارانی ئێران چیە و شەڕ چی پەیامم ئەوەیە ئەڵێم ئەبێ ئێمە کارێکی وا بکەین هەر شتی تورکی بە هیچ شێوەیە لە جل و بەرگ و لە شتی خواردەمەنی هەر بە هیچ شێوەیە نەیکڕین لەبەرئەوەی ئا ئەو هەڵوێستی تورکیامان بینی ها چیەکا بەرامبەرمان. سەبارەت بە بۆی لێدانەی تورکیا کاویەتی لە مەنتیقی پێنجوێن ئەوە کابرایەکی داما و زەرەری دنیایەکی لێکەوتەوە لانی کەمەوە 70 ملیۆن دینار لە تەماتەکەی خراپ بوو هەتا ئێستا هیچ کەسێ نەهاتەوە پرسیار لەو پیاوەکە بڵێ کاکە ئەرێ کێشە و چیە کاکە تۆ ئەم هەموو تەماتە لە مانگی چوارە لەم عەرزایت چیت چیت کردووە چیت بەرهەمێناوە ئەوەش بەرهەمەکەیتی سەیری کەن بڕواکە بەقەر یەک حەفری هەڵاوەتە داما چی لێکات تازە لەوە ئەبێ ئەبێ بەلایەکەمەوە دە دەگەڵا بە خۆڵ بێن هەتاکوونی ئەو چاڵە شوێنە شوێنی ئەو تیارە پڕکاتەوە بەڕاستی ئەم ئەم منتیقی پێنجوێن هیچ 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 سنوورێکی لەگەڵ لەگەڵ تورکیا نییە تورکیا بەس مەبەستی لەوە بوو تێکدانی بڵێ لەم سەری عێراق و هەتا ئەم سەری عێراق من ئەتوانم ئیشی خۆم بکەم و چالاکی خۆم بکەم بەس هەدەفی پێم وابێ تورکیا ئەمە ئەم هەدەفەکەی بوو ئامانجی تورکیا بەس ئەوە بوو ئەڵێ لەم سەری عێراق و هەتا ئەو سەری عێراق من ئەتوانم ئامانجی خۆم بپێکم هەتا ئێستاش نە حکوومەتی عێرم نە حکوومەتی عێراقی هیچ کەسێکیان نەیانتوانێت لێدوانێک لەسەر ئەوە بن. کێشەکە کورد کێشەکە خەڵکی هاوڵاتی نە کێشەکە حکوومەتە تۆگەر حکوومەتی لەگەڵ نەبێت ناتوانانی ینی هاوڵاتی چی بکە من ئەوم پێکرد بێم مەسەر جادە بگرم ئەی باشە حکوومەت وەکو لایەنی پەیوەندار چی پێ ئەکرێت کێشەکە ئەوەیە ینی خەڵیسە تورکیا گوێ لە منێکی هاوڵاتی ناگرێت بەس گوێ لە وەزیرێک ئەگرێ گوێ لە فەرمانبەرێکی ئەم وڵاتە ئەگرێ بەس گوێ لە منێکی داما ناگرێت کە فەلاحێکم هەر لەوە چێ گاڵتەشی بە قسەکەشم بێ ئەو بەرپێشدانەوەی تورکیا پێویستە حکوومەتی هەرێم ئەوەنە بە خۆیەوە مەشغوڵە ئەوەنە بە حیزبی حیزبەکانی ناوخۆی خۆیەوە مەشغوڵە پێویست سنوورەکانی خۆی تۆکمەکاتەوە ئەو لێوە ئێران لێرە ئێران بەشێکی زۆری هاتۆتە ئەم دیوە بە مەسیقی پێنجوێن و ئانە و لەو لایژۆ تورکیا هەتاوکو ئێرە هاتۆ بەڕاستی ئەمە هەر زۆر زۆر ناخۆشە بۆ خەڵکی خەڵکی ئەم مەنتیقەش کەشە و خەڵکێکی زۆر بە ئێرانی و عێراقیەوە لەو دەشتە ئەمێنێتەوە بەڕاستی هەمی لە خەوف و لە ترسا ئادرە تا بەیانی بڕواکە شوێنی وای تێیە ناتوانانی ناتوانانی چرایەک دابگرسێنی. تورکیا هات دیارە پێشتر لە ڕێی جاسوسەکانیەوە ئیغباری کرابوو تورکیا هات چەند گوندێکی لە پێنجوێن بۆردومان کرد و چەند گوندێک لە ناوپارێز بۆردومان کرد و چەند زەوێکی کوشتتوکاڵی وێران کرد و زەرەرێ زۆری لە خەڵکدا چەند سیارەیەکی تێک و مەکان داویتە لەو ڕۆژەشەوە ترسێ زۆر لە لای خەڵک دروست بووە جا من تەعجوبم بەوە دێ تورکیا لە عاسمانەوە بۆردومانمانەکا و سروشتەکەمانی تێکداوە و دارەکەمان ئەبڕێتەوە و ئاو و کانیەکانی وێران کردووە و زەخت لە بەرپرسەکانی ئێمە ئەکا بۆ ئەوەی تەماتە و شوتی و کاڵەکانی تورکیا بێ لە هەرێمی کوردستان ساغ بێتەوە ئێمەش تەماتە و ڕسقانی خۆمان فڕێ بدەین. ئەو بۆردومانە ئیتر ئەوە ئەوە ئەو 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 بۆردومانە ئەوە ئیتر ئەو زاڵمە هەر ئەوەی لێ چاوەڕوانەکرێ و ئێرانش جارجار ئاوامان لێکا و دەبێ ئیتر ئەمان تۆزێک حکوومەتی هەرێم هۆشێکی هەبێ تۆزێ بیر بکاتەوە چیتر پشت بەم دژمنانەی چواردەورمان نەبەستن و پشت بە خەڵکەکەی خۆیان بەستن هەر هەر. یەکێ بخنکایە هەر تۆزێ بەقەت خنکاوێ قسەیان لەسەری کردایە بەقەت یەکێک یەکێک لە ئاوەکەی دوکان یان لە سیروان یان لە زێی زێی گەورە ئەخنکێ 50 تەلەفیزۆن باسی ئەکا بەقەت یەک کەسێ خنکا و باسی ئەو تەیارانەیان بکردایە کە 50 دێی لێرە بۆردومان کرد کە زەرەرێ زۆر زۆری لە خەڵک داوە زەوی کوشت و کاڵی فەقیر وەژە بەقەت یەک یەک کەسێکی خنکا و یەک مردوو یەک لەسەری بڕۆیشتنایە.